ئەم تڕەکە پێشکەشە بە حەمەی ساڵح. با بۆت باس کەم ئەم غەمە هەتا کۆتایی ئەمە ماوەیەک بوو حادث بوو سرای ڕێڕەوم کز بوو خودا خۆی ئاگادارە دڵی دام لە سێدارە دابڕام سات بە ساتی تووشی دەکردم ماتی هەرچیم دەکرد لە دووری هیچ نەیدەدام سەبووری سامان بۆ دەنگی نییە بۆ نامە و زەنگی نییە باشا و غەمە چییە وەختە بمنێتە چییە شەپۆڵی گریان چاوم بۆ سۆدێ لە هەناوم بۆ ئەو هەستم پێ نەکا بە گریان بەڕێم دەکا لەو تەمەنی لاویمە ڕێگای گریان ناویمە وا بێغەواڵی کردم بێ پەڕ و باڵی کردم منی دامە و چاوەڕێ منی دامە و چاوەڕێ سۆران بزانی وایە وەک کۆتر بۆ لام دەفڕێ شەو و ڕۆژ بەم قسانە بە خۆم دەبڕی بەهانە هەتا دوای سێ چار مانگی کۆتاییدا دڵتەنگی ئێوارێک بوو ئێوارێک وەک غەریبێک لە شارێ وەک شێت دەگەڕام لە شار ماتەم تێکەڵی ڕوخسار ماتەمی من دووریە و غەمم دەخوار ڕۆژ و شەو وەک ئەوەی دڵ خەبەردا بڵێ کۆتایی دەردا دەستم بر بۆ مۆبایلم ببوو بە عیزرائیلم ماوەیەک بوو ئەویشم ئیهمال کرد بوو وەک ڕیشم هەندە نامەم بۆ هات بوو ماڵ وێران کارەسات بوو جیاوازی ئەو نامانە نامەی ئەو لە ناویانە چاوم بە نامەکە کەوت دڵم وەستا تێرسرەوت کە ڕەقەمەکەم بینی دڵم هاتێکەنینی وتم ئەوە خۆیەتی کە غەمباریم بۆیەتی وتی کوڕە سامانی منیش وەک تۆ نەمتوانی وتی بەخوا سۆرانی منیش وەک تۆ نەمتوانی کە کۆتایی پێبینم چیدی کە تۆ نەبینم سۆران هەرگیز ناتوانم بڵێم لێت دڵگرانم کە مۆبایلت کردەوە کە نامەکەت خوێندەوە سۆران تەلەفۆن بکە دەروونم ئارام بکە چاوم بە نامەکە کەو دەستم کرد بە گریانێ هاوڕێکەم وتی چ بووە وتم بە ئەو نەزانێ بێنگۆ هیچ نییە براکەم هەڵبۆتەوە سراکەم زەنگم لێدا هەڵی گرت ئازایانە دەست و برد بێ سەلام و بێ کەلام هەروتی ئەلو گریام پێم گۆت لە دووری دیارم چەند لەو ژینە بێزارم ئەویش گریا پێی گۆتم سۆران هەر وەکو خۆتم وتم ئاخر بۆچی وا سۆرانت کرد بێ هیوا نازانی ئەو بەبێ تۆ ئەوانە لە کەشوکو نازانی ئەو بەبێ تۆ دیوانە لە کەشوکو وتی ئەلەو ماوەدا لەم دڵە ڕووخاوەدا چۆن دڵت هادوا بکەی گاڵتە بە عەشقم بکەی خۆ من بڕوا و بەقینم تەنیا تۆی نازەنینم گیانە سی ساڵە عومرم بەجێم بهێڵی دەمرم دەیگۆ سۆران چی دەڵێی هەر بۆ خۆت ئەڵێی ئەڵێی دەناقە جێت ناهێڵم ڕێی غوربەتی ناچێڵم کە جێت لە دەنگی بووە سۆران دڵت لە خۆوە دیسان دڵت پڕ بووە هەناوت بەگڕ بووە فرمێسکەکانت قەتیس وەک ئیحدامی بەرگوریس سۆران بە گریانەوە برینی کولانەوە وتی من لەگەڵ تۆدا لە ژینی سەر بە خۆدا تۆ وات کرد بۆ لەم ژینە دڵم هەموو برینە تازە بەبێ تۆ ئەمن شادیم خەمم کەم تازە بەبێ تۆ ئەمن غەمم زۆر شادیم کە من وتی سۆران دەزانم تەنیا دڵی گەرانم بەڵام داخ و مخابن وەک دەمانەوێ نابن بەڵام داخ و مخابن وەک دەمانەوێ نابن وتی ئاخر بۆ نابێ بۆچی دڵتەوە لابێ وتم من بۆ هەبوونت دیوانە وەک مەجنوونت دەبمە باران دەبارم دەوەرم گەڵای دارم دەبم بە مۆم دەسووتیم دەبمە قەڵا دەڕوخێم چاوەڕێم بن کەس و کار من بەرەو هەولێرێ دێم دەبمە چرا بەگڕم قوربانی خۆم سەرە بڕم بۆ تۆ ئامارگەی مەرگم هیشتت خوێنی ناو زەرگم بێ فکر و بێ ئەندێشە یەک ئاخی بۆ مەڵکێشە وتی هەمووی دەزانم سۆران ڕوحی ڕەوانم دەزانم کە حازری لە پێناوم بمری مۆبایلی داخستەوە ڕۆناچی لێم بەستەوە کاری گەردوون ناوایە عشق بۆ تۆ بەڵایە خوایەکەی نێ سامانم دێتۆ لە ئەوڕوپایە سامان من بەبێ ئێوە براکەم لەم دنیاە هەرچی غەمی گەردوونە دەورەیان لە مندایە دەرهەق غەمانم نایە هێرشیان بۆم هێنایە دەوەرن براوەرن بابێن نەوزوو تەبرایە ڕێدیاری سامان خەزێ بۆ ژیان برازایە سڵاو لە سامان خەزێ نێوی تۆ هەردەمایە نێوی تۆ هەردەم بەرزا لە منارە و قەڵایە بەڵام هەولێر بەبێنگ و ئاشی ئاو لێ بڕایە بەڵام هەولێر بەبێنگ و ئاشی ئاو لێ بڕایە تۆ سەیری منارەکە یان بەرزی ئەم قەڵایە ڕەنگ و ڕوخساری جارانی وەکو جاران نەمایە لە منارم پرسی بۆسی لە منارم پرسی بۆسی سەری بەرزت بۆسیوە لە ئاستت وا دانایە لە قەڵام پرسی بۆسی ڕەنگت گەڵای نەمایە لە قەڵام پرسی بۆسی ڕەنگ زەرد هەڵگەڕایە هەر چوار دەورت خەزانە بەهارت لێ تۆرایە وتی لە باوەشی من وتی لە باوەشی من دیار نینە دوو برایە یەک سامان و سۆرانم ڕۆیشت و هەڵفڕایە سامان و سۆرانەکەم ئەوە لە ئەوڕوپایە ئەزانم وا بێنازم دوورم لە باوشیدایە قوربانی ئەو جێگا بم کە ڕێدیاری تێدایە جێ بدە جێگر خۆشناو بە دووربی لە بەڵایە خۆشەویستی خوشکان و خۆشەویستی برایە نور و چاوی بابەیە هەناسەی گەرمیدایە ئەو ڕۆمامە جێگرم ڕێک ئەڵەی زاوایە ئەو ڕۆمامە جێگرم ڕێک ئەڵەی زاوایە ڕۆژی لە دایک بوونی پیرۆز و مبارەک بێ شاییە بەزمە و هەرایە دایە دەڵێ نەمرد بام من ئەوەم دیتبایە دایە دەڵێ نەمرد بام من ئەوەم دیتبایە جێگر دەستی بووک بگرێ و بیهێنێ بەرەو شایە خوشک بە هەلهەلەوە بڵێن جێگر زاوایە لە دوای ناخۆشی خۆشی هەر دێتن بەلاتەوە لە دوای ناخۆشی خۆشی جێگر دێ بەلاتەوە بێ هیوا نەبی کەوتی قەدەر هات بەلاتەوە هەوڵی هەستانەوەدا بەو پەڕی هیواتەوە متمانەت هەبێ بەخۆ بە هیوا و ئاواتەوە ژیان مسابەقەیە خوا تاقیب دەکاتەوە پەلەت نەبێتن خودا ئاوڕێک دەداتەوە بە زۆربەی کەسم دەڵێم هەموم بەبیر هاتەوە تەیر هەرچەند بەرز بێ نەوی ئەنیشێتەوە تەیر هەرچەند بەرز بێ نەوی ئەنیشێتەوە لە بیرتە ئەو کانیەی ئاوت لێ خواردۆتەوە بەردی تێمەکە و بڕۆ هەر تێن و دەبێتەوە هەر کەس باسی خەڵکی کرد کە دانیش دەلاتەوە دڵنیا بە قسەی تۆش بۆ خەڵکی دەباتەوە دڵنیا بە قسەی تۆش بۆ خەڵکی دەباتەوە ئەو ڕۆژەم دەوێ لەخوا لەخوا دەپارێمەوە ئەو ڕۆژەم دەوێ بڵێن سۆران هاتۆتەوە ئەو ڕۆژەم دەوێ لەخوا بڵێن سامان هاتۆتەوە بە باوەشی خوشک و داک ئەوە شاد بۆتەوە سڵاو لە جێگر خۆشناو کە سوکارەی من ئەوە خوایە من لەگەڵ عەمەی ڕەبی پیرکە پێکەوە چاوم حەمەی مام ساڵح کەس و کاری من ئەوە ئەگەر چیەوە ماڵێ بۆ سەیدەکانی کەوە بە مامە ساڵح بڵێ سامانەکە و دێتەوە چاوەڕێبە لەم بەهارە سامانم دێتەوە. دەورە ڕوحی ڕەوانم دەورە دەردت لە ژیانم دەورە ڕوحی ڕەوانم دەورە دەردت لە ژیانم هەر وەکو حەشەم دەڵێ مەردە و مۆڵی گیرفانم. وەک ڕۆستەم سابیر دەیگو چەند زۆرن خەمەکانم وەک ڕۆستەم سابیر دەیگو چەند زۆرن خەمەکانم لەو ژینە من هیلاکم منیش وەک بی ناتوانم لە خزمەت حەمەی ساڵح بە بەند و گۆنداوانم لە خزمەت حەمەی ساڵح بە بەندەکانم ئەمشۆ لە خزمەتانم هەتا بەری بەیانم کوڕانی مام ساڵحی جێبدەنە بەندەکانم ئەمن ئێوەم لە پشت بێ شای بە سەپان نازانم. بۆ شەهرامی لالۆ دڵم شەهرامی لالۆ چاوم شەهرامی لالۆ هەناسەی دڵ و گیانم هەتوانی مامە ساڵح من مەمنونی هەتوانم بۆ مەریوانی برام سڵاو لە مەریوانم منیش وەکو مەریوان سامان کوڕە بندیانم. مەریوانم خۆش دەوێ پشت و پەنای ژیانم سڵاو لە تۆ ئامۆزا ئەی نووری چاوەکانم چاوی من هەرێم کۆی من لە کۆیە دەڕوان شاری کۆیە چەند خۆشە زنجیرەی دارەکانم هەر پایەدار بێ مێڤان من لە مێڤان مێوانم بۆ مێڤانی مارکە هەناسەی دڵ و ژیانم سڵاو لە تۆ بێ ئەرکان سڵاو لە تۆ بێ ئەرکان سڵاو لە تۆ بێ ئەرکان ئەی سۆمەی چاوەکانم چاوم ئەرکان ئەڵمانی هەر مەمنونی ئەرکانم.